خوش بەتانە لەو حوت توژوانەی کە هەبوون شەشی چارەسەر کران و تاقیکای گشتی بەغاالە سلمانی کەەوە لە بەرەچەکە پاکەوە بوونەوە دەرکران یەک دانێ ماوەتەوە وش لە سنتەری چارەسەری پەتایە لە ناوچەی پیشەتازی پشکنین یەکەمی بۆ کراوە ئەنجامەکان بێتەوە کەوا نەگەتفە پشکین دوین بۆکەین ئەو شەگە نەگەتف بوو ئەوش ئینشاءڵە هەر دەرەکەین ئەمانەی کەوا لە کەیوان ماونەتەوە ئەمانە نزیکی توشبووکانن ماوەی چوادە ڕۆژ گۆشەگیریانەکەین و چاودێریانەکەین دیارە ئیستا زیاتر لە دەڕۆژە لە کەیوانن لە دوسی ڕۆژی ئایندەشا ئەگەر ئاساوی نەخۆشەکەیان پێدیار نەبوو ئەوانش دەرەکەین بەڵام ئێمە هەوڵ و تەقلای ئێمە بۆ ئەوەی کەوا برانگاری ئەم کۆرۆنا بکەین بە بەردەوامە لەوەش لاوە سێبلێنی سەمە نەخۆشمان نەما یان ماوە یاخو گومان دەکراو هەیە نا ئەم کارە کارێکی بەردەوامە بێ تاکو سەرانسەری عێراق پاکە بێتەوە و تاکو وابلێن جیهانش مەترسی نابێت لەسەر عێراقایە وە ئەم هەوڵە یانی گەلەکە بەردەوام بێت